یشتی نیشتیمانی کورسان لهمو کاتو زمن یک دا برجوانده نتوایت یکانی کردو تا سرو برجوانده کانی دیکا با پرسنی سرور یکانو دستگو تکانی بزوتنوی رزگاری خوازی کردستان همیشه قلغانی پولاین بوا بور برگری کردن لدوزی روای کرد لشاری کرکوچی قدسی کردستانیش که دانشوانکی او حزبت یکو شرا برابری خویان دزاننو رگنادن هیچ کسو لینک به حول نزو کتسو عشکار یکان یا نکولی لقارمانی تی کرکوچکان بکات تاکیدیش دکنو جگل یشتی هیچ چیزی چی سیاسی دیکا قبول نکنو و تاکی هفال مام جلال دوپاد دکنو که قدس چند دبلای عربا و گرنگا کرکوچیش اون دبلای ایما و گرنگا جاره چی دی کانالی کی این این کوت داوی کرکوچکان او دیمانانی دی بینن لسردمی اداره پیشوی کرکوکو لکاتی بانگشی حلبجاردنی انجومنی نونرانی عراق لسالی 2010 رویده کاتی چنگنجی چی خوانگرم آلای چی کردستانی لسر بارگای حزب چی غیری کرد حل کرد لپسراوی چی او بارگایش آلاکی کردستانی دا گردو برزوا آلای کردستانی رادستی چنگ کسایتی چی کرد کرد کانالی کی این اینیش او روداوا بو بانگشی حلبجاردنو بردوامی دان به تواشکارکانیان بکار هینا گوای سکایتی به آلای کردستان و کراو بی اوی هکاری او دیمنا رون بکاتوا کرکوچکان بو جور میدیای دلین دست حل گرن لتواشکاری لپیناو کو کردنوی دنگ کای کون ببا مکن دادتان نادات کرکوک بریاری خوی داو هر بسوزی دمینه توا گەورەترین تەقینەوخۆ پێشەدان دژی پەرلەمانی عێراق کرا ئەو گەنجە جلبەخێنانە بوون کە ئاون لێرە ناڕوین بە ئاڵای کوردستانەوە ئاڵای کوردستان هەر شکاوا بێ لە کەرکووک ئەوی چارێز هەر مام جەلالیش بوو سەرۆککۆماری عێراق و تەنها کورد و نەخشەی کەرکووکی ناو بەغدای هەڵبڕی بۆیە پێلێم بە خۆ تا بچوەرەوە کەرکووک جێگای گۆڕان و گۆڕانقوازان نییە کەرکووک سەوزە و یەکێتیە ئێمە وەکو هاوڵاتیەکی شاری کەرکووک ئەو هەواڵەی بزوتنەوەی گۆڕان بە درۆ ئەخێنەوە کە ئەڵێ ئاڵای کوردستان لە کەرکووکدا ئەگیرێ باشترین بەڵگەشتمان بۆ پشتڕاستکردنەوەی ئەو هەواڵە لە 28 تەموز کە ئاڵای کوردستانمان بە خوێناییەوە بەرزکردەوە و هەمیشە بە بەرزی ئەمێنێتەوە و هەردەم ئاڵای کوردستان لە کەرکووک شەکاوا بێ هەمیشە هەڵگری ئاڵای کوردستانین بە تایبەتی ئاڵای کوردستان لەبەرەوەی ئاڵای کوردستان ئاڵای ئێمەیە ئاڵای کەرکووکیەکانە لە هیچ کاتێکیشا قبول ناکەین کە وا بلێن ئاڵای کوردستان نەپارێزراوە وەک سایق تاکسیەک منتخە بە منتخە گەڕێم منتخە تورکمانەکان عارەبیەکان ئاڵای کوردستان لە هەموو شوێنێک ئەبینرێ جێگەی سەرسوورمانە کە واڵێن ئەمە هەمووی بۆ یەکێتی گەڕێن ئەزان کە یەکێتی لێرە پێگەی زۆرترە لە کەرکووک بۆیەوە ئاڵێن بۆیە منیش ئەو قسانم کرد کە یەکێتی بەردەوام پشتگیری لە ئاڵای کوردستان کردو لە هەر چوار پارتیە کوردستان نەک بەس لە کەرکووکە بێگومان ئەو تا بڕۆ ناو شار بگەڕێ بە کامیرەکان تامزا چەند ئاڵای کوردستان هەیە لە هەموو شەقامەکانە ئێمە وەکو هاوڵاتانی شاری کەرکووک ئەو هەواڵەی بزنەوەی گۆڕان بە درۆ ئەخینەوە ئێمە وەکو هاوڵاتی شاری کەرکووک ئەبینین هەر ماڵ و علەمێ بەبان سەربانەکانیانەوەی هیوادارین ئاڵای کوردستان هەمیشە گەشاوا بێ هیوادارین بزنەی گۆڕان بەخۆیانە بزنەوە ڕای هاوڵاتیان ڕوون و ئاشکرایە لەسەر گۆڕان و مەرامەکانی بۆیە کەرکووک و کەرکوچەکان بەرگری لە خاک و کوردستانی بوونی خۆیان دەکەن و سی نیسانیش دەیسەلمێنن کە کەرکووک هەرگیز فرە و نادرێت و بە دروشمەکانی حزبی گۆڕان بەلاڕێدا نابرێن و ئەمجارە سیناریۆی هەڵبژاردنەکانی 2010 فەوتانی دەنگەکان دووبارە نابنەوە و کەرکووکیش بەسەوزی دەهێڵنەوە لەبەر ئەوەی کەرکوچەکان پێشەنگن لە بەرگریکردن لە ئاڵا پیرۆزەکەی کوردستان و بە خوێن دەیپارێزن نەک بە چەواشەکاری پای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک